بە ئەمڕۆ تەوەریش کەمان هەیە باسی گرنگی خولی هاوینە ناکەین کە ئێستا ئیتر بەس قۆناغی دوانزەمەوە کە تاقیکردنەوەکان ئەنجام بات. بۆیە لە ئێستا هەموو خێزانەکان هەوڵێن لە بەرەوەی بارودۆخەکەش بە خۆشحاڵی و بەرەو ئاسایی ڕوە لەوانەیە لەلایەن کۆمەڵێک ڕێکخراوەوە یاخود لەلایەن ئەو کەسانی کە هەوڵێن خولی هاوینە بکەنەوە بۆ منداڵەکانمان. ئەم خولی هاوینەیە ڕاستە ئێمە ئەو پشووی کە بۆ منداڵەکان هەیە لەو ماوەی پشووە پێویستە کۆمەڵی خولی تایبەت بکرێتەوە. باشترین خولیان خۆی لە چیا بینێتەوە کە ئێمە بکەین وەکو خێزانەکانمان مناڵەکانمان بەرینە ئەو خولانە بۆی کە بەشدار بن لە ماوەی ئەو پشووەیە سوودی لێوەربگرن و بۆ ساڵی ئایندەی خوێندنیان هەم سوودیە بێ بۆ سیستەمی خوێندنەکە و هەم سوودیش بۆ مناڵە بگێنێ. جا ئەم خولانە هەندیشان پەیوەستە بە زمانەوە و وەکو پەیوەستە بە کۆمەڵی بابەتی ترەوە. گفتوگۆ لەسەر ئەم بابەتە کەین بە میوانداری زۆر بەڕێز کاک رزگار حەسەن وەکو شارەزای لە بواری پەڕەدەستا بەڕێزیان ئامادەیە لە سوودیۆ گەر بفەرمێن. باسی خولی هاوینە ناکەین هەموو ساڵێک لە دوای پشووی خوێندنگار ئیتر خوێندکاران دوای مانگێک یاخود چەند هەفتەیەک ئیتر خێزانەکان هەوڵێن منداڵەکانیان کاتێک لە ڕۆژە کاتژمێرێک بێ دوو کاتژمێر بێ بچنە بەردەم خولێک ئیتر فێربوونی زمان بێ لەم ساڵە تا چەند گرنگی تر دەست بەوە بکەینەوە ئومێد بەخشینەوە بە منداڵەکانمان دەوانێت لە دوو ساڵی ڕابردووە ئەمە نەبوو بێت بچنەوە خولی هاوینە. بەگومان سوپاسانەکەم تەوەرێکی گرنگە بە ئاراستی ئەوەی ئێمە هەموو جار هەموو کات لە هەموو دۆخان ئەو دۆخانەی کە بەسە هەرێمی کورسانایەت خەمی پەروەردەییمان خەمێکی پێشینە بێت. ئێستا دوای تێپەڕاندنی ئەو حاڵەت ئەو وەزعە تەندروستی کە بەسە هەرێمی کورسانە هاتووە خۆشبەختانە دیسانەوە دەرگای دوای کردنەوەی دەرگای قوتابخانەکان و تێپەڕاندنی ساڵێکی خوێندن و ئامادەی قوتابیان بۆ تاقیکردنەوەکانی دوانزەی زانستی دایکان و باوکان و خێزانەکان لە ئامادەییان بۆی قوتابەکانیان بنێرە ناو خولەکانی هاوینە بە ئاراستی ئەوەی کە ئاستی زانستی مناڵەکانیان بگێنە ئەو ئاستی کە پێویستەکە بە تایبەتی خەمیان بۆ ساڵی ڕابردوو بەهۆی ئەو دۆخی بەسەر خوێندنە هاتووە کە بەشداری قوتابی بە ئاستێکی بەشداری قوتابی بەو زەمەنی کە پێویستە لەناو قوتابخانەکانە ئامادە نەبووە خۆشبەختانە دایکان و باوکان دەیانەوێت لە ڕێگەی خولەکانی هاوینەوە تەقوی مناڵەکانیان بکەنیان ئەو بەشەی کە نایان خوێندووە لە ڕێگەی خولەکانی هاوینەوە بەدەستی بێنن. زۆر باشە. کاواتە گرنگترین ئەو خولانە کامانن کە لە ئێستا دایک و باوک گرنگی پێبات بۆی مناڵەکانی لە پشی هاوینە بنێرە بۆ خولانە. ئێمە بۆ خولی هاوینەی ئیمساڵ بەلامانەوە گرنگە وەکو وەزارەتی پەروەردە وەکو جیهەتی بەرپرس لە ناو پەروەردە خولەکان تایبەتبەر بن بەو بەشەوانانەی کە نەخوێنراوە ناو قوتابخانەکانە یان خوێنراوە بە شێوەیەکی پەلان بە شێوەیەکی بەهۆی ئەو کاتی پێویست لە بەردەستا نەبووە واتە خولە هاوینەکان تەقوێی ئەو بەشە نەخوێنراوەی خوێندن بکەن لە پرۆگرامەکانە تاوەکو قوتابیان ئاستی زانستیان بە ئەندازەی تێپەڕاندنی ساڵێک بە ئەندازەی پێویست بێ واتە بابەتەکانی زانست بابەتەکانی زمانی ئینگلیزی هەموو ئەو بابەتە پێویستانی کە لە ناو قوتابخانەکانە بە دێژەی ساڵێک دەتوانی پرتووکێک یان پرۆگرامێک تێپەڕێنی ئێستا ئێمە توانیوانە کورتی کەینەوە بەهۆی ئەم دۆخەوە لە چەمان کا تێپەڕێنین کەواتە خولە هاوینەکان بەشێکی ئەو بۆشایی ئێمە ئەبێ پڕکەنەوە. باشە. ئەو بۆ ئەم ساڵ ئەو بابەتە گرنگە بەڵام ڕەنگە زۆر کاتە بێ کاک ڕزگار خولێک هەبێت ئیتر هەر بالی هەر بابەتێک کابێ بینی مناڵەکە لە سەعات نوێی بەیانی و هەتاوەکوی ئەچێت بۆ ئەم خولە ئەمە بە درێژایی ساڵی خوێندنیش ئەم هەن لە خوێندنا بووە گرنگە ئەم خولانە بەم شێوازە بێ ئەم کاتژمێرە زۆرانە مناڵ لەو شوێنانە بێ یاخود یەک دوو کاتژمێر بێت و تاو ئەو مناڵەش پێویستی بەوەی بۆ نمونە یاری بکا بچێتە دەرەوە لەگەڵ دایک و باوکیا کاتەرخانکا لەگەڵ بۆ نمونە ڕەفیق و هاوڕێکانی ئەمایان چۆنە بێت. بێگومان پرسیارێکی دەقیقە و ساڵانی ڕابردوو لەسەری قسەمان کردووە. ئێمە پێمان وایە وەکو کەوادری پەروەردەیی یان وەکو ئەوەی کە جیهەتی بەرپرسی پەروەردەیین پێمان وایە دەبێت خولە هاوینەیەکان یان ئەو پەیمانگانەی کە تایبەتمەند کراون بۆ کردنەوەی خولە هاوینەیەکان لەژێر ڕێنمایی و چاودێری وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە بن واتە بۆ هەموو ساڵێک پرۆگرامی تایبەت لە ڕێگەی پرۆژەیەک و ئاراستە کرێ وە پۆلێن بکرێ لە نێوان پەیمانگەکاندا واتە نابێت پەیمانگاکان پەیمانگای گشتگیر بن
مەبەستم لەوەی ناکرێ پەیمانگایە لە ڕێگەی ڕیکلامەوە هەر لە فێرکردنی یەکی بنەڕەتیەوە هەتاوەکو 12 ڕیکلام دەکاڵە دەورە دەکەمەوە بۆ هەمووانەکان دەورە دەکەمەوە بۆ هەموو زمانەکان ئەم جۆرە لە فێرکردن لە خولی هاوینەدا بەڕاستی ناتوانێت ئەو ئاماجەی ئەمانەوێ بەدەستی بێنین واتا بێ وەزارەتی پەروەردە پۆلێنی پەیمانگەکان کار بە جۆرێک واتا پۆلێن کار لەسەر ئاستی توانای مامۆستایان کە بە بڕوانامە تەحلیل دەکرێ ساڵی خزمەتی پەیمانگاکە لەگەڵ هەسەنگاندنی ڕاستەوخۆ بە پێی ئەم سێ بنەمایە بڵێن پۆلێن کار بە ئەی بی سی واتاش کۆمەڵە ژمارە دابنێ واتا پەیمانگای بڕواپێکراو کە توانە و لێهاتووی باشی هەیە کە ئەچێتە پۆلێن ئەچێتە ژمارە ئەیەوە یان ژمارە یەکەوە ئەمە کۆمەڵە پرۆگرامی تایبەتی بۆ دابنێ واتە ئەم تەنها بەرپرس بێت لە فێرکردنی زمانی ئینگلیزی وتنەوەی وانەکان لە حەوت و هەشت و نۆ یان دە و یازدە و دوازدە واتە تەحدید کرێت توانای ئەرک و بەرپرسایەتی پەیمانگاکان پاشان قوتابی کاتێک دەنێرێت بۆ هەریچێک لەم پەیمانگانە دایکان و باوکان ئەبێت قوتابیان هەڵسەنگێنن ئایا قوتابی ئارەزوومەند دەفێر بێت لە ئیمساڵە ئایا پەیمانگا ژینگەیەکی لەباری دابین کردووە تاوەکو قوتابی لەناو بەدرێژایی ئەو چەند ساعەتە لەناو ئەو باڵەخانەی کە دانراوە بێتاقەت نەبێ خۆمان چاک دەزانین فێربوون تەنها یەکلایەنە نییە واتا مامۆستایەک لەناو هۆڵێکی خوێندنە بەردەوام وانە بڵێتەوە ئەمە جۆرێکە لە ڕابردوو بەسەر چوو جۆری بڵێن وە کۆڵەی حوجرەیی واتا تکراری کەرەوە ئەوش دەداتەوە بیرێتەوە بەڵکو قوتابی پێویستی بەچی هەیە تاقە و توانایەکی زیاتری هەیە بەشێکێ بێ لەوانە تەرفیهەکانە بەسەری بەری بەشێکشێ بێ ئامادەیەکی بۆی لەناو هۆڵێکی خوێندنە پرۆگرامە زانستیەکانی پێ بڵێ ئایا ئەمە جێبەجێکراوە بێگومان نەخێر باشە ئێمە کە باسی خولی هاوینەکەین ئەو پەیمانگانەی کە هایتر لەناو شارەکانە دەستەکەن بە ڕیکلامکردن بۆ خۆیان و باسی ئەو بابەتانەکەن کە لە پەیمانگاکە و تایبەتمەندی پەیمانگاکەیان زۆر کات ئەم پەیمانگانە نرخێکی وا دانێن لەسەر خولەکە خێزانەکە ناتوانێت مناڵەکەی پێبەشدار بکات و زۆر جاریش ئەمە بۆ بەچاولێکاری یانی بۆ نمونە ماڵی خزمێکم مناڵەکەی بردوو بۆ پەیمانگایە ئیتر مناڵەکەی منیش لەوانێنە وەکوی بەڕێز ئاماژە بکەن نا ئامادەیەوەی تیابێ ئەمساڵ بچێتە و خولەوە نا ئامادەیەوەی تیابێ فێری زمانەکە بێ نەخێر ئەبێ بە قسەی دایک و باوشکە لەبەرەوەی مناڵی ئەولەوەیە ئەبێ ئەمیش بچێ ئەمەش بارودۆخێکە کە زۆر نەگونجاوە تۆ بە زەخت مناڵەکە و فێرکەی و ئەم تایبەتمەندی پەیمانگیانە کارزگار تا چەند گرنگە چاودێری بەسەرەوە بێ بۆ نمونە بە پێی وتنەوەی وانەکان ئەو بڕەپارێ دانرێ کە خێزانەکان بتوانن مناڵەکانیان ئیتیا بەشدار بکەن یاخود بۆ لایەنی دووەمی پرسیارەکەم ئێمە بە زەخت و بە پاڵنانی مناڵەکانمان نیز بە زۆر بیانێرینە خولی هاوینە ئەمە تا چەند گرنگ پرسیارێکی زۆر گرنگە یعنی بەڕاستی حەقا ئەم پرسیارە ئاراستی هەموو ئەو بەرپرس و مامۆستا و ئەو کەسانی کە ئەیچیان لەسەرە بەردەوام لە هەوڵی وەڵامدانەوەیان پرسیارە بن ئێستا ئێمە لە هەرێمی کوردستان بەهۆی ئەوەی هەندێک پێشکەوتنی هەم لە ڕووی کۆمەڵایەتی هەم لە ڕووی زانستی هەم لە ڕووی تەکنۆلۆژیاوە ئێمەی دایک و باوکان هەست بە بەرپرسیارەتیەکەین بۆی کە بتوانی کواڵیتی خوێندن بگەینە ئاستێک بۆ منداڵەکانمان زۆرتر فێر ببن ئایا ئێمە کاتێک ئەم هەمەمان هەیە ئەم خەمەمان هەیە ئێمە دراسەمان کردووە بۆ پەیمانگەکانی خولی هاوینە ئێمە هیچ زانست و زانیارییەکمان لەبەردەستایە لەلایەن جیهەتی بەرپرسەوە چونکە ئیمکان نییە تۆ چاوەڕێکی پەیمانگایەکی کەرتی تایبەت ڕیکلام کا بە ئاراستەوەی کە بڵێ من باشترین یا خراپترینم ئەبێ وەزارەتی پەروەردە ساڵانە داتای هەبێت لە ڕێگەی بەڕێبراتی گشتی پەروەردە و پەروەردەی ڕۆژهەڵات و ڕۆژئاوا لەناو شارەکاندا داتای هەبێت لە ساڵێکی خوێندنە کاتێک خولێکی هاوینە بەشداری کۆمەڵە قوتابی بەشداریەکە لە پەیمانگایەکە ژمارەکان تۆمارکراو بن وانەکان دیاریکراو بن پرۆگرامەکان تەحلیلکراو بن پاشان هەسەنگاندنی کۆتایی لەبەردەستی لیژنەی دیاریکراو دابێت بۆ ئیمساڵ لە کۆتاییە لایحەیەک بڵاوە بێتەوە ئەڵێ پەیمانگای ئەلف توانی ئاستی زانستی قوتابیان بە لە سەدا حەفتا ڕێژە تۆمار بکات پەیمانگای جیم نەخێر توانی لە سەدا سی تۆمار بکات ئیتر دایکان و باوکان تێ ئەگەن کە لیژنەیەکی هەیە جیهەتێکی بەرپرس هەیە چاودێریەکە خاڵێکی تری پرسیارەکەی جەنابت مەسەلەی بریتیە لە تەحلیلکردنی پارەی دیاریکراو بۆ وتنەوەی بەشەوانە ڕاستییە ئەمە دیسانەوە بەشێکی بەرپرسیارەتی پەروەردەیە بەشێکی بەرپرسیارەتی وجدانی لایەنی
پەیمانگایە کە ناکرێت ئێمە خۆمان دەستی خۆمان تەسلیمی وجدانی کەسێ بکەین لەسەر ئەساسی وجدان تەعامول بکەین لەگەڵ ئەمە. ئەبێ بۆ ئەم حاڵەتە چێبڕکێ دروست کەین. چێبڕکەی ئەوەلەن بیدایەتی کۆتایی ساڵ کە ئەکاتە دەستپێکردنی وەرزی هاوین ئێمە پرۆگرامەکان لەلایەن وەزارەتی پەروەردە ئیعلانەکەین. ئەڵێ ئەم کۆمەڵە پرۆگرامەمان هەیە بۆ یەک تا حەوت کۆمەڵە پەیمانگامان هەیە دەورە بکاتەوە بەم موانە دیاریکراوانە بەم بڕە دیاریکراوە لە پەروەردە. بەڕێستان ئەلحەمدوڵا لەناو قۆناخانی خوێندنابووم بە درێژایی ساڵێک قوتابخانەیەکی گەورە کە ڕووبەرەکەی 2000 مەتر بەرەوژوور دەبێت بە ژمارەی کەوادری دیاریکراوە کە حکومەت بەردەوام موچیان بۆ دابین دەکات. قوتابیەک پرۆگرامێکی بۆ دیاری دەکرێت کە لە چەند 45 لاپەڕە پێک دێت. پرۆگرامەکە بە درێژایی ساڵێک بە قوتابیەکە دەوترێتەوە. ئیمکان هەیە من قوتابیەکەم بنێرم لە دوو مانگە لە باڵەخانەیەکی 200 مەتری لە 200 مەتری بەڵام باڵەخانەیەکی سەکەنیە لە کۆمەڵە ژوورێکا کە پێشتر بۆ نووستن دانراوە یان بۆ مەتبەخ دانراوە مناڵەکەم فێر ببێ پرۆگرامێک تەواو بکە لە کۆتاییە بانگم کا بڵێ ئاهەنگم کردووە ئاهەنگت بۆ دەکەم منداڵەکەتم فێری تەواوی پرۆگرامەکە کردووە کەواتە ئەم شتانە بەشێکی زۆری چۆتە بابی تیجارەتەوە ئەبێ ئیلا ئێمە وەکو جیهەتی بەرپرس چاودێری کەین و ڕێنمایی تایبەتی بۆ دەربکەین و بتوانین دیسانۆتکرارێک ئەمە پۆلێ نابکەین. زۆر باشە کاک رزگار. زۆر کات ئێمە وەکو دایک و باوک حەزبەواکەین ماڵەکانمان بنێرینە خولێک کە بۆ نمونە فێری زمانێک بن بە تایبەتر زمانی ئینگلیزی بەبێ ئەوەی گوێ بە حەز و خولەی مناڵەکان خۆیان بێن ڕەنگە ئەو مناڵە حەز بەوە بکات بچێتە خولێکەوە ئەگەر خۆی بەهرەیە کێبێت بۆ وێنە کێشانیە خۆت بەهرەیە کێبێت بۆ بابەتێکی تر ئەمە گرنگی بە بەهرە و حەزی مناڵەکە خۆی نایە وەرزشکردن ڕاستە گرنگی بەوایەن کە ئێمە خۆمان چیمانەوێت بۆ نمونە ئەڵێین با فێری زمانی ئینگلیزی بێ با فێری بابەتێکی تر بێ کە خۆمان لامان مەبەستە چەندە گرنگە پشووی هاوین تەرخان کەین بە حەز و خولەی مناڵەکانمان بەدڵی خۆیان بچنە ئەو خولانی کە خۆیان مەبەستیانە. بێگومان دیسانۆ گرنگە ئێمە کاتێک باسی خولی هاوینە دەکەین لە دنیا خولی هاوینە بەم جۆرە نیە. پەیمانگاکان پەیمانگان تایبەتمەندن بە فێرکردنی بوارێکی دیاریکراو لە بواری نیهەنیە واتان ناکرێت من بە درێژایی نۆ مانگی ساڵ تەرخان کەم کاتی قوتابیەکەم تەرخان کەم لەناو قوتابخانەیەکی خوێندنە بە فێربوون بە پرۆگرامەکانی خوێندن. دوو مانگی هاوینیش کات لە مناڵەکەم وەرگرمەوە بەتەمەم بینێرمە بۆ ئەینەن شت کەواتە لە دنیا خولی هاوینە خولی تایبەتمەندە بە فێربوونی بەشێکی بە حەزەکانی قوتابی کە بریتێت لە مۆسیقا لە وەرزش لە مەلەوانی لە چالاکیە جۆراو جۆرەکان. بەشێکی تری تایبەتمەندە بە چی بە فێربوونی میهەنی واتە لە دنیایە بە تایبەتی لە دنیای پێشکەوتووە هیچ میهنەیەک نییە ئەگەر بڕۆنامەی پەیمانگایەکی ڕێگە پێدرا و بڕواپێکراوت نەبێت حتا دەلاکی حتا فیتەری حتا ئەو ئیشە سادانی حتا خدمە پاکردنەوەی ماڵێک ئەبێت چیت پێبێ بڕۆنامەیەکی ڕێگە پێدراوت پێبێت ئەم ئەرکە لە دنیا سپێراوە بە چی بە کەتی تایبەت. کەتی تایبەتیش لەبەرەوە چی تەخەسوسی وەرگرتووە بەڵام لای ئێمە هیچ جۆرە دەورەیەک نییە بۆ فێرکردنی قوتابی بە ئاراستەی میهەنیە و بە ئاراستەی حەزەکانی قوتابی. ئێمە ئەسڵەن یعنی ببوورە کۆمەڵە نادیەکمان هەیە نادیەکی وەرزشی دەبینین نادیەکان بەردەوام کێبرکێ ئەوانە یەکەم بن لە بوارێکی دیاریکراوە. ئەزانین نەمان بینی و هیچ یەکێک لە نادیانە پەیمانگایەکی تایبەتیان هەبێ بۆ فێرکردنی تۆپی تێنس بۆ فێرکردنی یەکێک لەو وەرزشانە دیسانەوە بوارەکانی تری فەنی کەواتە گرنگە ئەوەلەن قوتابی حەزی دیاریکراوە بێ ئەو ماوە پشووی کە بووی تایبەت کراوە ئەو ماوە پشوو حەقی تایبەتی خۆیەتی ئەبێ خۆی تەحدیدی فێربوون بکات خۆی بێ مافێکیش بێ بە خێزان و بە خوێندکارەکەش زۆر کات. یعنی ئەو دیاردانەی کە هەیە با من حەزەکەم یەکی خاڵیان هەیە باسی کەم ئەویش ئەوەیە خوێندکارێک ئەڵێ ئەم پەیمانگایە زۆر باشە مامۆساکانی کوردی نازانن بە ئینگلیزی قسەکەن زوو فێر دەکەن بە ڕیکلامەکانیان باشە ئەم خێزانە ئەم دایکە ئەم باوکە بڕەپارەکە بۆ مناڵەکەیە ئەم مناڵە چێتە ئەوێ بەڕاستی کاک رزگار یەک گرفتی زۆر گەورە هەیە ئەمان ڕاهاتوون چە لاپەڕەیەک وەکو مەرزەمەیەکە هێنە دەست ئەم مناڵە ئیتە مناڵە نازانێت زمان تۆ جارە بزانە ئاستی ئەم مناڵە چییە لە چ لیڤڵێکایە ئایا هیچ زمانێک ئەزانێ هیچ وشەیەک ئەزانێ ئەمەی ئەیاتێ ئیتر مامۆساکەیە شتەکانی گوڵ مناڵەکەش ئیتە تاو ڕۆژی یەکەم دووەم گەرمیەکی لەناو دڵە ئیتر بەڕۆتین لای و دەڕوات وە تا چەند گرنگە ئێمە لەو پەیمانگانەیە هەڵسەنگاندن هەبێت چونکە پەیمانگا وەکو خوێندنگانیە ماوەکەی کورتە لەو ماوە کورتەیە تۆ ئەتەوێت سوودێکی باش و زۆرتر وەرگری بۆ نمونە من کاک رزگار لیڤڵێکی باشترە لە
سێ و چوارە من لە سفرە منە بێ لە هەوڵەوە دەست پێ بە بەس ڕزگار گوناحی چیە لەگەڵ منا دابنیشە ئەم هەڵسەنگان نەچات چەند گرنگە لە پەیمانگاکانە هەبێت بێگومان گرنگە بەڵام ئایا ئێمە لە پەیمانگا بینیومانە دایک و باوکی قوتابی بان کرێ پرۆگرامێکی دیاریکراو هەبێت دایک و باوک عەقد لەگەڵ پەیمانگاکە واتە ئیمزایەکە لەسەر ئەم پرۆگرامە بەڵێ کاکە من بۆ دوومانی داهاتوو بڕێک پارەیەم بە جەنابتان بە 400,000 دینار ئەبێت قوتابیەکەم پرۆگرامی دیاریکراوی هەبێت پرۆگرامی دیاریکراو بە نمونانی هەتا ئەگەر مەرزەمەیەکش بێت چەند لاپەڕەیەک بێت دایک و باوک حەقی خۆیانە بیبەنەوە ماڵەوە ئەگەر ئیمکانیەتی توانای زانستیانە بێت نەشیان بێت توانە لە ڕێگەی کەسێک تر هەڵسەنگاندنی بکەن بێگومان ئەو پرۆگرامە هەڵدەسەنگێنن دوایی لەگەڵ کۆمپانیا دەکەونە چی لەگەڵ پەیمانگا دەکەونە ئیمزاکردن واژۆکردن لەسەر ئەوەی کە لە دوو مانگە ئەم منداڵان ئەوەندە فێرکرێت لە ئێمە هیچێکی وا نییە یان زۆر کات دایک و باوکەکەش بەڕاستی خەتای دایک و باوکەکەشی تیایە کاک ڕزگار تۆ منداڵەکە دەنێریتە خولێکی هاوینە بۆنمە بۆ فێربوونی زمانێک بێت لەو منداڵە ناپرسیتەوە بۆنمە لە کاتێکا کە ئەمڕۆ چۆ بۆ خولەکە هاتەوە پێی بڵێ ئەمڕۆ فێری چی بووی لە پەیمانگا چیت خوێند بەبێ هیچ لێپرسینێک بە تەنها ڕەنگە زۆر کات ئەوە لامانگرن بێت کە بۆ ماوەی ئەو چەند کاتژمێرە منداڵەکە لە خولێکایە و تەواو بەبێ ئەوەی کە بزانی هاتەوە ئەو منداڵە ئەمڕۆ چی فێر بووە چەندە گرنگە ئەم بابەتانە هەبێت بێگومان لە سەرەتا شۆ تاشیدمان کردەوە خوێندن دوو لایەنێ لایەنێکیان بریتێ لەوەی کە مامۆستایان بە ئەدایەکی باش لەژێر چاودێری بڵێن جیهەتی بەرپرسە کە ئامادەکراو بێ واتە ئەو مامۆستایی کە لە ناو پەیمانگەکانن ئەبێ مامۆستایی ئامادەکراو بێ بتوانێ بە شێوەیەکی باش وانەکان بڵێتەوە ئەمە ئەتوانم بڵێم لە سەدا سی بۆ لە سەدا سی و پێنجی کاریگەری دەبێت باقیاتەکەی ئامادەی قوتابی خۆیەتی تۆ کاتێک قوتابیەکت منداڵەکەت ئامادە نەکردەوە بۆی بەخواستی خۆی بچێتە ناو پەیمانگایەکی فێرکردنەوە یان دەنێریتە پەیمانگایەکە کە ژینگەیەکی لەباری نییە یان حەزەکانی ئەو تۆ دەبینی منداڵەکەت هەندێک حەروکی هەیە لە ماڵەوە بیر لەوە دەکەیتەوە بینێریتە پەیمانگا بۆی دووری خەیتەوە لە ماڵەوە بەڵام ئایا لە پەیمانگا هەمان حەروکی دووبارە ناکاتەوە ئایا جەماعەتی پەیمانگا دەتوانن حەروکی و ئەو جوڵانەی قوتابیەکان کۆنترۆڵکەن حەتمەن خۆمان دەزانی شارەزاییمان هەیە لە بواری عیلم و نەفسە جوڵە و حەرەکەی قوتابی بەشێکی زۆری بە مەهارە تایبەتەکانی وەکو هونەر و وەرزش و پشووە تایبەتەکان بڵێن بەتاڵ دەبێتەوە واتە قوتابیە کە دەینەریتە دەرەوە بەڕێستی دە دەقە ئەبێ لەو دە دەقە تۆ ئامادەیکی واتە ئەو جوڵانەی کە هەیەتی بەتاڵی بکەیتەوە بۆی لە سی دەقەی ئایندە لە سی خولەکی ئایندە ئامادەیکی بۆی جۆت لێ بکرێت ئایا ئەمە جێبەجێ کرێت بێگومان نەخێر جێبەجێ ناکرێت وا قوتابی زۆربەی کات دایکان و باوکان بە ئاراستی ئەوەی کە دووری خەنەوە لە ماڵ نەک بە ئاراستی ئەوەی کە بیانەوێت بەشێکی پێویست لەوانەکان یان بەشێکی پێویست لەوەی کە خولیایانە فێری قوتابیەکانی بکەن بەڵێ دەستەکانی خۆش بێ من پێم خۆشە وەکو دوایین پرسیار ئیتر بەرەو خولەکانە ڕێن ئیتر وەرزیەوەیە کە ئیتر خێزانەکان منداڵەکانیان بەردەمە خولەکان تا چەند گرنگە خێزانەکان بەپێی خواستی منداڵەکانیان ئەو خولانە هەڵبژێرن کە منداڵەکانیان هەوێ و تو چەند گرنگیشا خێزانەکان دڵنیا بنەوە لەوەی کە ئەو خولەی منداڵەکە ئەیخوێنێت هەموو تایبەتمەندیەکانی وەرگرێ ئەو کاتە بیخاتە بەردەم خولەکە بێگومان من بە هەموو دایکان و باوکان دەڵێم لە کۆتایی ساڵە سەردانی قوتابخانەکان بکەن توانەو لێهاتووی قوتابیەکانتان تەنها لە ڕێگەی ئەو لاپەڕە دەرەجەی کە پێتان گەیشتووە تەحدید مەکەن بە مامۆستایان لەگەڵ مامۆستایانە بگەن ئەو نەتیجەی کە بزانن خواستی قوتابیەکانتان چۆنە و چەند دەتوانەو لێهاتوویان هەیە و بەپرس و ڕاوێژ لەگەڵ ئەوانە بڵێن دەمانەوێت ئەم هاوینە لە چی بوارێکا قوتابیەکەمان بەرەو پێش بەرین دەبینین قوتابیەکی حەروکمان هەیە قیچێکە بابچێت لە بواری وەرزشە ئەم هاوینە خۆی مەشغوڵکە ئەم کاتی خۆی بەسەر بەرێ و پاشان کە هەموو ئەم شتانەمان دیاری کرد بۆ کۆتا قسەشم تاوە دەکەم لە وەزارەتی پەروەردە و بەرەوەلاتی گشتی پەروەردە لێنەگەڕن لە مەودوە ئەم خولانە بەم جۆرە بێ کە بە ئارەزووی پەیمانگەکان بێ وەکو بە ئارەزووی بەرپرسانی پەروەردە بێ و پرۆگرامەکان دیاریکراو بێ و هەڵسەنگاندنی ساڵانە هەبێت و لە بەرامبەر هەموو ئەم هەڵسەنگاندنانە ئەتوانین بڵێین سوپاسی جیهەتی بڵێن پەیمانگەکان بکەین و سوپاسی دایکان و باوکانش بکەین کە ئەبنە بەشێک لە هاوکاریکردنی پرۆسەی خوێندن لە هەرێمی کوردستاندا زۆر باشە دەست خۆش بە کاک ڕزگار سوپاس بۆ تاوێ زانیارییەکانت